تارو يجلس بن لهو بجار نكان ده تاد نغاكانيان بفيرونة شيتو وكسالي دوزارو ده سنجي راستقيني كرد لو نوشانه در بكويتو لان شوفيني كان دجايتي نكان جاي پسن کرنی پروژا قانوني هل بجارني ده هاتوي انجومني نيونرانو جولاندني پرسي هل بجارني انجومني پارزگاي كركوكو خنوا بو قانوني هل بجارني پارزگا كان هولاتياني شاري كركوك داواكارن لالان كردية كان بيقلس بجاري هل بجارنا كان بكن تاوكو كركوك نبيتا قرباني من الملانيا كان اما لكاتيك دايبا بيزانياري كان لاني عربي لقل همو او ناوكوك جاني نيوانيان سانسر كردية جان هاتونا تسرخطو اولي دروس كرني يقرزي عرب ادنو بنيازيشن بيقلس بجاري هل بجارنا كان بكن منو قاولاتي شاري كركوك داوا لسلزم حزب كردستان كان كم كبيك دزدا بزن سون كفرلستي زرر شي غورمان تيغيني بتايبتي دي امي ملتي كود لشاري كركوكا سكا بينين سرزم حزب لا كان تري عرب وتركمانو كما يتكان هو هولدن بيك دزدا بزن بو مشوكو ملتي كود داوا لسركدايتي ملتا كما كم كلم شاري شاري كركوكا هموش شكان لسر كركوكا بيك دزدا بزن سون كلا يجلسيا قانزازا كين پێم باشە یەکلیستی هەبێ وەکو بۆ نیشاندانی یەک ڕێزی گەلی کورد لە کەرکووک چونکە کەرکووک وەزعێکی زۆر تایبەتی هەیە ڕاستە ململانەی حزبی ئەهمیەتی خۆی هەیە بەڵام لەوە مهمتر ململانەی نەتەوەیەکانە بەڕای من چونکە کەرکووک شارەکە با بڵێن عەرەب و تورکمان چاویان لەسەرێتی خاصەن عەرەب و ئەوانیش زۆرینن لە عێراقا پێم وایە یەک ڕێزی ماڵی کورد دەستکەوتێکی زۆر گرنگە بۆ کەرکووک چاودێرانی سیاسی و یاساناسانیش هۆشداری دەدەن کە ناکرێت لایەنی کوردی ئەو مۆدێلی ململانەیەی لە هەرێمی کوردستان بەرامبەر یەک پەیڕەوی دەکەن بگوازنەوە ناوچە دابڕێنراوەکان ڕاشی دەگێنن هاوشێوەی هەڵبژارنەکانی ساڵی 2009 کە تێیدا کورد بەهۆی فرەلیستیەوە چەند کورسێکی لەدەستدا لە شارەکەدا ململانەکان زیانی زۆر بە کەرکووک دەگەیەنێت بەڕای من بوونی یەکلیستی بۆ کورد زۆر لەوە گرنگترە لە حاڵەتی فرەلیستیە لەبەرەوەی یەک کاتێک کورد یەکلیست بێ لە کەرکووک کاشمارێکی زۆری دەنگدەرانی کورد بەجۆش خرۆشێکی زیاترەوە چون ئێستا سنوقەکانی دەنگدانەوە هۆبەشدارە بن لە پرۆسەی دەنگدانەوەشمان لە بینەچی عەرەب و تورکمان قسە لەسەرەوەکەن بە یەکلیست دابەزن ینی پێکاتی عەرەبی بەجیا بە یەکلیست و پێکاتی تورکمانیش بە یەکلیست بەرامبەر بەوە کوردی کەرکووک و دەنگدەری کەرکووشی ئەوەی بەلایەوە گرنگە یەکلیستیە و یەک ڕیزی ماڵی کوردە لە کەرکووک و ئەو یەک ڕیزیەش ڕەنگدانەوەیە بێ لەسەر ئایندەی کەرکووکە و لەسەر ئیدارەدانی کەرکووک و لەسەر مەلەفی کەرکووک کە مەلەفێکی کراوەیە تاکو ئێستا یەکلایی نەکراوەتە لە نێوان حکوومەتی هەرێم و بەختایە بێگومان یەکلیستی زۆر زۆر گرنگترە بۆی کە فرەلیست دابەزێت لایەنی کوردی لەم هەڵبژاردنەدا ئێمە نموونان زۆر لە پێشە بۆ نمونە لە ساڵی 2009 لاینی کوردی بە فرەلیستی دابەزی ئەتوانین بڵێن چەند لاینە لە لاینە کوردیەکان بەجیا دابەزین ئەومان بینی کە نەتیجەیەکی خراپتری لێکەوتەوە ئەگەر بەهاتەیە بە یەکلیست دابەزینە نەتیجەکە باشترە بوو لەگەڵ ئەوەشە ململانەی هەبێت وەکو لە هەرێمی کوردستانە بینیمان شتێکی تەندروستە بەڵام بۆ ماڵی کوردی بۆ ئەمڕۆی هەرێمی کوردستان بۆ ئەمڕۆی کەرکووک یەکلیستی شتێکی زۆر باشترە بێت پێم وابێ زیاتر دەنگەکان وا لە لایەنەکانی ترەکا کەمتر بێ وەکو ئەوی کە تۆ بە یەکلیست دابەزی چەند دەنگ زیاتر دێنی لەوەی کە بە کۆمەڵە لیستی جیاواز دابەزی بەڕای چاودێرانی سیاسی و یاساناسان یەک هەڵوێستی و یەک دەنگی کورد لە ناوچە دابڕێنراوەکان و بەشداریکردنیان بە یەکلیست سەنگی ڕاستەقینەی کورد دەردەخات لەو ناوچانە هاوکار مستەفا کەناڵی یاسمانی کەرکووک لە پێناو گرنگیدان بە ڕێنمایی پەروەردەیی و بەدواداچوون بۆ کێشەی خوێندکاران و چارەسەرکردنیان پێنجەمین کۆنگرەی ڕێن